ژمارەیەک لەم ئۆتۆمبێلە سەربازییانەی کە داعش لە دژیان بەکاری دەهێنا، ئێستا لە ژێر دەستی پێشمەرگەدایە و دوای چاککردنەوە و خستنەوەکاریان، پێشمەرگە لە شەڕەکانی دژی داعش بەکاریان دەهێنێتەوە. شەو تا بەیانی ئەو مەجموعە ستافەی کە لەگەڵ ئێمە ئیشی ئیشیان دەکرد فیتەرەکان ئیشیان دەکرد بۆ ئەوەی زووترین کات هەمەرەکان چاپ بکەینەوە دووبارە بگەینەوە دەستی پێشمەرگەی ئەوە بوو ئیسیفادەشی زۆر زۆر باشمان لەو هەمەرانە کرد. تەنها ئۆتۆمبێلی سەربازی نییە، بەڵکو چەندین چەکی قورس و سووکی داعش کەوتوونەتە ژێر دەستی پێشمەرگە، دوای چاککردنەوەیان تاقی دەکرێنەوە و لە دژی داعش بەکاردەهێندرێن. لە ڤیدیۆیەک کە سەرەتای ئەمساڵ پێشمەرگە وێنەی گرتووە، دەست تۆڕی میدیای رووداو کەوتووە، دەردەکەوێت کە پێشمەرگە دەستی گرتووە بەسەر زریپۆشێکی داعش، زریپۆشەکە ئەمەریکییە و هی سوپای عێراق بووە. ئەوە هەمان ئەو زریپۆشەیە کە لە ڤیدیۆکەی مانگی کانوونی دووەمی ئەمساڵ کە پێشمەرگە وێنەی گرتووە دەردەکەوێت. ئەمکات ئەم زریپۆشە کە هی سوپای عێراق بوو کەوتبووە ژێر دەستی داعش، نەخشەی عێراق و ئاڵای داعشی لەسەر بوو، بەڵام ئێستا ئەم زریپۆشە ئاڵای کوردستانی لەسەرە و وەک پێشمەرگە دەڵێن لە چەندین هێرش بەکاریان هێناوە و سەرکەوتنیان پێ بەدەست هێناوە. پێشمەرگە بە درێژایی ماوەی شەڕیان لەگەڵ داعش دەستیان گرتووە بەسەر دەیان ئۆتۆمبێلی سەربازی و سەدان پارچە چەکی سووک و قورس. تەنها لە میحوەری مەخموور نزیکەی 25 ئوتومبێلی سەربازی داعش ئاڵای کوردستانیان لەسەر هەڵکراوە. چەکدارانی داعش بەشێکی زۆری ئەو چەکانەی کە ئێستا لایتیان لە سوپای عێراقیان دەست کەوتبوو دوای شەڕی پێشمەرگە و داعش ئێمە توانیمان ئەو چەکانە لە دەستی داعش وەربگرین و چەکەکان چەکی ئەمریکینە و زریپۆشەکانیش بە هەمان شێوە و کاریگەری خۆیان هەیە لە شەڕی پێشمەرگە و شەڕی داعش. میحوەری مەخموور کە ناوچەیەکە کەوتۆتە سێگۆشەی نێوان هەر سێ پارێزگای هەولێر و کەرکووک و نەینەوا، یەکێکە لە میحوەرە گەرمەکانی شەڕ لە نێوان پێشمەرگە و داعش. چەندەها شەڕیشمان پێکردیتەوە کە بەو هەمەڕانە و بە دۆشکەکان هەمووی خۆیان بە کە دواتر ئەمە ئیسفادەمان لێ کردەوە لە دژی وان بەکارمان هینایتەوە. تەمەن هۆکارێک زۆر زۆر باش بوو زۆر سەرکەوتنیشمان پێ هینا. زیاتر لە ساڵێکە بەرپرسانی کورد داوای پێدانی چەکی قورس لە وڵاتانی هاوپەیمانان دەکەن تاوەکو پێشمەرگە بتوانێت لە بەرامبەر داعش شەڕی پێوە بکات. چەکە قورسەکان هەر نەگەیشتن، بەڵام پێشمەرگە بەردەوامە لە شەڕی داعش و کۆنتڕۆڵکردنەوەی ئەو ناوچانەی لە سنووری باشووری کوردستان ئاڵای داعشیان لێ هەڵکراوە. ڕەنجە جەمال، رووداو، میحوەری مەخموور.